داواکاریمە ئیشوکاری حکوومەتە حکوومەت ئیشوکارەکەی خۆی کردێ تاکو ئێستا تاوانبارەکەیان گرتیە ئەمە داواش دەکەین لە پشت و لە پێشی ئەو قەزیەوە هەیە کوشتنەکە لە کلەمە هەندە گرنگ نییە وەکو لە جێت کە ژوویتمە ئەگەر حکوومەت نەبی ئەگەر ئەمەش ڕێزی ئەو حکوومەتە نەگرین چکە حکوومەت بە حکوومەتی خۆمان دەزانین ئەگەر ئەمە دەتانی بە خۆمان هەموو شتی خۆمان بکەینەوە دەشیان ناسین دەزانین چێنەوە لە چێن دەریشن بەڵام ئەو بەربەرە لای نییە حکوومەت هەیە و محکەمە هەیە و قانون هەیە تەخسیریشیان نەکردێت تا ئێستا ئەمەش تەنها داواکاریمان ئەوەیە ئەو شتە لۆمە ڕۆم بکرێتەوە خۆشیان دەکەت چێ ماوەک پێش ئێستا ئەو کڵ بەخۆی لە فەعس و هەزە و لە ئەو سیارەنەوەی بڕایتەوە لە ئەو یعنی ئەو لەوێ ئیشی دەکرد زۆر شت کرابوو دروست کرابوو ئەو وەکو برین ئەو شتانی کەشف کرد هەندە گەندەڵی کەشف کرد هەندە شتی وای کەشف کرد خەڵک لەسەر گیرایە ئەمە بەوەی لۆی دەچی نەخۆن هیچ مشکلیت کە کۆڕی مەی چێشە و مشکل لەگە کەس نەبوت نازانم مەبێ ئەمە دیتمان لە تەسویرەکان و لە قسەکان هیچ کێشەیانێ ئیمە لەو بەرەی ڕاوەستایە ئەوش لە کابینەکەی خۆی دێتە دەرێ لە پشت ڕاگول لە چلی دەدە زۆر بە احتیاجی خۆشی دەستۆ ناو کابینەی ئەو تەرە دێتە دووبارە دەستۆ سەری تاوی دەکا دەستۆ ناو کابینەی تەلەفۆنی دەردێنی دەرێت تەواو ئەوجا ئەو تەواوە ئەمە نازانی چییە بەڵام دەزانین ینی پێشتێت تادید کرایە ئەو کابرێکە ئەو کارە ساتای کردیە هیچ ینی وەکو ئەوەی پیشان دەدرا ینی پشتی هەبی خەڵکی لە گەربی ئەوە بووە